معارەزە بەڵێ کەموکوڕی هەیە و زەقترین کەموکوڕی ئەوەیە کە پەرژوبڵاوە. پەرژوبڵاوە. پەرژوبڵاویەکەی لە چیەوە دێ؟ بە بۆچوونی من زیاتر لەوەوە دێ کە هەندێکیان خاوەنی بیروڕای خۆیان نین. بەشێک لە معارەزە هەست دەکەم دروستکراوە. وەکو کۆلارە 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 نیە منداڵ هەڵی دەدات و دوای دەینیشێنێتەوە. وەک کۆلارە هەڵیان داوە و لە کاتێکدا ئیشیان پێ نەما دەینیشێننەوە. ئەو چ معارەزەیەکە؟ هەڵوەها هەروەها بەشێک لە معارەزە هەیە کە داخراوە یعنی ئامادە نییە ئەو قاڵبەی بە خۆیەوە گرتووە بیشکێنێ بچێتە فەزای فراوانتر کە ئەوە دەڵێم من ناڵم ئێمە شاخمانوە باڵمانوە بەڵام من چەند جار دەست پێشخەریم کردووە وەرە با پێکەوە کۆبینەوە نەک هەر بۆ لای معارەزە بەڵکو بۆ هەر دوو حیزبی حکومڕانی بە نسبەت کەرکوک و شوێن دابڕندراوەکان گوتم وەرە با یەک لیست دروست کەین هەمویان ئامادە بوون بەڵام حیزبێکی دیاریکراو ئامادە نەبوو لەبەر ئەو لێمان تێکچوو ئامادە نەبوون بێن بابە بۆ بۆ دەرەوەیە خۆی من ڕەنگە کورسی هەر نەهێنین بەڵام با کورد من ئەوەی نەتەوە یەکگرتووەکانم بینی گوتی باشترین تەگبیر ئەوە باش بۆ ئێوە ئەوەیە کە یەک لیست بن ئیدی هەوڵمان دا بەدەستمان و نەهات معارەزە هەوڵمان داوە مەسەلەن کۆبین بۆ ئەم جارە بۆ بەغدا بەدەستمانەوە نەهات و بەشێکیش لە معارەزە حکوومەت و حیزبەکانی حکوومەت هەوڵ دەدەن دەستەمۆیان کە بنکۆڵی کەن ئەو ئەوە هەندێک لە کاراکتەرەکانیان بکڕن.